بەشێک لە خەڵک باس لەوە دەکات کە بۆیە پرۆسەی خوێندن دەست پێ ناکاتەوە لەبەروی حکومەت مووچەی مامۆستایان نادات. قسەی ئێوە چیە لەسەر ئەمە؟ خۆی یانی پێم وایە ئەو دوو شتە نابی پەیوەندیان بە یەکتری هەبی ئەو دوو بابەتە. دەوام دەوامە و مووچەش مووچەیە. مووچە دەبێ هەموو مانگەکان بدرێت دەوام هەبی یان نەبێ. ئەمە کۆنتراکتێکی ڕەسمییە لە مابەینی فەرمانبەر، لە مابەینی مامۆستا و لایەنەکەی تریش کە حکومەتە. وەختێک ئەرکەکانی خۆمان جێبەجێ دەکەین بەپێی یاسا و ڕیساکان، حکومەت دەبێش ئەرکەکانی خۆی جێبەجێ بکات بەرامبەر بە فەرمانبەران و مامۆستایان. واتە نابێ مووچە ڕەبت بکرێ بە دەوام بەڕاستی یانی چونکە. ڕەبت کراوە ئێستا؟ یانی من باوەڕ ناکەم ئەو قسەیە هەیە بەڵام خۆی لە ڕاستیدا نابێ وابێت یانی چونکە ئەگەر لە کاتی داوامان مووچە هەبێ دەبی بە دیوەکەی تریش ڕازی بین ئەگەر داوام نەبوو یانی نابی مووچە هەبیت نەخێر ئێمە دەمانەوێت دەوام هەبی یان نەبیت 30 ڕۆژ جارێک مووچە بدرێت چونکە ئەوە حەقێکی مەشروعی مامۆستایان و فەرمانبەرانە دەبی مانگانە حەقیان پێ بدرێت ئیتر دەوام نییە لەبەر ئەوەی نەخۆشی هەیە و ڤایرۆس هەیە و وەزعەکە وایە دەوامیش هەیە ئەوە بە ڕەچاوکردنی بارودۆخی تەندروستی کە باش بووە ئەوە دەوام هەیە بەڵام بەنسبەت مووچەی ئێمە دەوام هەبی یان نەبی دەبی مووچە بدرێتن. مامۆستا سەبارەت بە دەستپێکردنەوەی پرۆسەی خوێندن بەیانی کۆبوونەوەی لیژنەی باڵای ڕووبەڕووبوونەوەی کۆرۆنا هەیە قەرار وەیە لە شەشی مانگ پرۆسەی خوێندن دەست پێبکاتەوە ئێوە هیچ زانیاریەکتان هەیە پرۆسەکە چۆن دەست پێدەکاتەوە بە چ شێوازێک ئەبێت؟ بەڵێ حەتمەن ئێمە ئاگادارین چونکە لە پەیوەندی بەردەوامداین لەگەڵ وەزارەتی پەروەردە و ئەوانە لەگەڵ بەڕێز وەزیریشا قسەمان کردووە ئەکید یعنی پرۆژەیەک هەیە کە دەوام لە بەیانی کە لژنەی باڵای کۆرۆنە چکاوان لایەنی پەیوەندیدارن بۆ بابەتەوە خۆتان زانن ینی ڕەوشەکە هەمووی لەسەر مەوزوعی تەندروستیە ینی لەبەرەوە قەرار دەدەن ئەوەی کە هەیە سەرەتاکەی ئێمەش پێمان وایە وا دەبێ وابێت یعنی سەرەتاکەی بۆ ئەوی تاکو قوتابیان و خوێندکاران دێنەوە ناو ناوەندەکانی خوێندن ڕادێنەوە جارشکە چکە فترەی زۆرە دابڕاون و ڕەوشە تەندروستی هێتا ئێستاش کاریگەری خۆی هەیە بۆیە پێمان وایە ینی سەرەتاکەی وەزارەتیش پێی وایە دەبێ بە تەناوب بێ واتە یان ڕۆژێک ناڕۆژێک بێ یان سێ ڕۆژ جارێک بێتن سێ ڕۆژ بە سێ ڕۆژ بێت کەەوە ئەسلی پرۆژەکە یەکێتی مامۆستایانیشە کە سێ ڕۆژ بە سێ ڕۆژ بێت تاوەکو فترەی دیاریکراو ماوەیەک بۆ ئەوی کەوا هەموو شتێک ڕوون بێتەوە ئەو کاتی قەرارێک دەدرێت کە هەموو قوتابیان و خوێندکاران بە یەکەوە بچنەوە ناو ناوەندەکانی خوێندن. مامۆستا بڕیارێک هەبوو کە پرۆسەی خوێندن درێژ بکرێتەوە، ئایا ئێوەش لەگەڵ ئەوەن کە درێژ بکرێتەوە؟ خۆی دەزانیت ئێمە لە ڕەوشێکی نائاساییدان، یانی ناکرێت هەر ساڵ بەڕێکردن بێت، یانی پارساڵ بە یەک وەرز قوتابیان و خوێندکاران بەڕێکران کە هەرگیز ئەوە ئیستحقاقی ساڵی خوێندن نییە و حەقی ساڵی خوێندن نییە و گرفتێکی گەورەش لەبەردەم قوتابیان خوێندکاران هەیە بەڕاستی لەم بارەیەوە، بۆیە ئەمساڵ ئێمەش لەگەڵ ئەوەدا بووین کە ئەمساڵ بە یەک وەرز بەڕێ نەکرێ بە ماوەکی دیاریکراو و ئێمە لە ڕەوشێکی هەستیارداین لە ڕەوشێکی نائاساییداین بۆیە ئەگەر ساڵەکە درێژش بکرێتەوە بەڵام گرنگ ئەوەیە ماوەکی گونجاو بێ لەگەڵ ساڵی خوێندنە ئەکید ئەو ڕەوشەش بە ساڵێک چارەسەر نابێ یانی دەبێ یەک دوو ساڵ ئینتیزار بکەین هەتا هەموو شتێک دەکەویتەوە سەر شاڕێگەی خۆیان سەرچاو.